سڵاوتان لێبێ بەڕێزان. ئەوەی پشتم کامێرەی تۆمارکردنی تیژڕەوی ئۆتۆمبێلە. حکومەتی هەرێم دەڵێ ئەم کامێرەیانە بۆ کەمکردنەوەی خێرایی و کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆیە. منیش هەمان ئەم پرسیارە لە شۆفێرەکان ئەکەم بزانم ئایا ئەم کامێرەیە ڕووداوەکانی هاتوچۆ کەم دەکاتەوە؟ ئایا ئەو غرامەی کە ئەم کامێرەیانە تۆماری دەکا دەچێتە بەرژەوەندی چاککردنی ڕێگاوبانەکان؟ ئایا ئەو داهاتە زۆرەی کە ئەم کامێرایانە کۆی دەکەنەوە دەچێتە بەرژەوەندی کۆمپانیایەک یا دەچێتە بەرژەوەندی خەڵک و داهات و خەزێنەی حکومەتەوە؟ لەگەڵمابن لەسەر ئەم کامێرە چاودێریانە پرسیار لە شۆفێران ئەکەم ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموو. قەت لە کامێرە هاتوچۆ داوە؟ های چۆن؟ زۆرت بۆ هاتۆتەوە؟ من بۆ کامیرە زۆر حەساسم تقریبا دو ساڵ و نیو هاتوچۆی خەتی هەولێرم کرد کامیرەیەکم نەبوو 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 ساڵێکیش لەم ناوشارە پێم بوو هەر هەمان سیارە کامیرەی نەبوو لەبەرەوەی شتی قانون جێبەجێ ئەکەم و منەتی کەس هەڵناگرم. ئێستا کامێرای شەقامی بازنەی مەلیک مەحمود کەوتۆتە ئیش پێ چۆنە یانی ئیش کردنی؟ وەڵاهی قازانجیشی هەیە و زەرەریشی هەیە خەڵکێکی داماو نازانێت لە پڕ لێیە شەق من ئالێرا بانیان زوو یەمەوە سم سەیری ئەو کامێرەی خوارەوەکەم بەیانی وا هەیە سەد جار زیاد لێدا هەر ئالێرەوە سێرم ئاوە پیاسەکەم بەیانە حەوت و نیو من لێرەم دیقەتێتەی لێدا دیقەتێ هەموو بەیانیەک بەیانی وا هەیە بەلای کەمەوە سەدجار زیاد لێدا ئەم کابرا نایزانێت. بەشێکی هەر نازانێت کە کامێرا ئیشەکە. نازانێت ئەوە بۆ ئەوانە خراپە بۆ هەنێک گەنج و هەڵە هەرزەش شتێکی زۆر زۆر باشە. باشە پێت وایە ئەم داهاتەی لەم کامێرانەوە دەست ئەکەوێت بۆ بەرژەوەندی خەڵک بەکارێنرێتەوە یاخود بۆ شتی دیکەی؟ وەڵای ئەوە خۆیان و خوای خۆیان ئێمە وایان نازانین ئەگەر بۆ شۆفێرێک مەبەستم. ئەگەر بۆ خەڵک بۆ هەموومان بێ شتێکی زۆر باشە. ئەگەر بۆ عام بێ شتێکی زۆر باشە، بۆ جادە بێ باشە، بۆ ڕێگەوبان بێ باشە، بۆ خزمەتگوزارییەکی گەورە بێ، مەکتەب بێ، خەستەخانە، ئەمە زۆر شتێکی باشە. ئەگەر بۆ شەخسیش بێ وەڵا وەڵا باش نییە، تۆ خراپە. پێت وایە وەکو شۆفێرێک بۆ نموونە هاتوچۆ وەزارەتی بۆ نموونە ناوخۆ ئەم داهاتە بەکارێنێتەوە بۆ خزمەتکردنی جادە و بانەکانت؟ بەخوا بە کەمی من نایبینم نازانم ئەوەنەی کە هەستی پێ بکەم نییە کەمە. بۆ خزمەتگوزاری کەمە ئیتر ئەوی کەی خوا خۆی ئەزانێ بۆ مەعاش بەکاریانن بۆچی بەکاریانن خۆیان ئەزانن بەڵام بەخوا من جادەکانمان تاسێ هەر تایە و چاڵ و چۆڵی هەر هەیە و ئێستا باشتریشە ئیمساڵ لە ساڵان تەما لە پارەکەوە بەڕاستی شارەوانی سلێمانی ئیشیان کردووە بە حەقەت ئیتر نازان بەم پارە کراوە بە پارێچکە چونکە تاسە و چاڵ چۆڵەکان کەمن لە چاو ساڵانە نین بەڵام ساڵان هەر زۆر خراپ بوو ئیسە باشترە. تا ئێستا لە کامێرەم نەیاوە. هیچ. هیچ نەبا. زۆر باشە. کامێرەی چاودێری ئیستا دانراوەتەوە لە شەقامی شەستی با بڵێین بازنەی مەلیک مەحمود. دانانی کامێراکانی پێ چۆنە؟ وەڵی دانانی کامێرەکان باشە بەس بە شەرتێک کە ئەو غرامەیە نەڵم تەحادێ زۆرە گەنە خۆ باشە تەحادێ خەڵک هێواش بۆتەوە خەڵک تۆزێ تەحادێک حسابی ئەوکە کە نەفرێ پەڕێتەوە لێ نات ئەگەر ناخۆت غرامەکەت پێ زۆرە غرامەکە زۆرە میژەڵم غەر وەڵای خرامەکە زۆر ئەمڕۆ کار و کاسبەکە نییە ئیش کووە هەیە ئیش نییە ئیتر کە ئیشیش نەبوو تۆ غرامێک داخلێک سێ هزارە بیکەی سی چل هزارە بۆ بێتەوە ماقولە شتی وا. بەعام چۆنی لە شۆفێریا یانی لەسەر خۆی یان سورعەت؟ وەڵاهی من تا بۆم بکرێ لەم ئەوەی کە چەند ساڵە سارم پێیە هەر لەسەر خۆ بووم یانی سەریع نەبووم لە هیچ شوێن لە کامێرەی چەند هیچم نەیاوە هەتا ئێستا دیناریش کامێرەم بۆ ناتۆتەوە. باشە ساغ بی ئیشەڵا. کامێرە لە وڵاتە پێشکەوتوەکانیش هەن بەس لەوێ داهاتەکەی بەکارێنن بۆ خزمەتی وڵات بۆ خزمەتی ڕێگاوبان پێت وایە کامێرەکانی ئێرەش داهاتەکەی بەکارێننەوە بۆ خزمەتی جادەبان؟ بۆ خۆمان نییە بۆ خۆمان نییە هیچی دیار نییە جادەی جادی وا شوێنی وا بینی دنیا تاسەی تایە من هەر ئالەم ڕۆژانەی پێشوە برایەکم ئامۆشەی دەرەوە کار ئەو ئامۆشەی هەولێرەکە لە تاسێکی یا ویلەکەی خوار بووە بەخوا ئەوەندە تاسەکە سەخت بوو. ئارە بەخوا ئەوە چاڵ بووە نەشی زانێ بیشی زانێ بۆ هەموو نەفەرە و لەو چاڵەی نایە بەخوا ویلەکەی خوار بۆ چۆ فڕێی یاوە لە لە بازار بۆیان نەگۆڕێ فڕێی یاوە ویلەکە. یەک تاسە ویلەکی دە. تاسارە بەخوا ویلەکەی خراپ بووە بەخوا خوار بووە. باشە ئەی داهاتی ئەم هەموو کامێرەیە بۆ کوێ ڕوا؟ هیچی دیار نییە وەڵی لە خۆتان نازانم پرسیار خۆ پیاو پرسیار کە بڵێ بۆ کوێ ڕوا چی لێت نازانم. داهاتەکە کەم نییە کەم نییە نییە سەحاب ئەگە سەحاب بێ داهات هەمووی دیارە بێ هەمووی بۆ شوێنی پێویست بەکارێ بەس داهات نازانم هیچی کەس چی ئەزانێ. ئەگەر شۆفێر بزانێ ئەم پارەی لێوەرەگیرێ بۆ خزمەتی جادەکە بەکارێن ڕەنگە زۆر سەخت نەبێ بەلایەوە بەس ئێستا وەکو تۆ ئەڵێی کەس نازانێ بۆ کوێ ڕوا. وەڵا تاکی تر وایە بزانی تۆ لە شێشی ماقولە لە شوێنێکی باشە بەکارێ. تەحادێک یەک کەس مشکیلەی نییە. کۆتا جار بۆ نمونە کە غرامت دا کەی بوو؟ چەنێک لەمەو پێش بوو کە چووی غرامە ئۆتۆمبێلەکەت تەواو بکەی؟ من لە هەموو تەمەنما دە ساڵە سەیارەم پێیە یەک جار لە کامێرەم داوە یەک جار 70 هەزار بوو ئا. 70 هەزارت بواتەوە؟ ئارەوەڵا ئەویش مەشغوڵ بووم مەشغوڵی مۆبایل بووم. جا خۆ ئەو مۆبایلەکەش بزانن غرامیش دەوێت تێتە سەر. ئا ئەویش ماوەیەکی تر مۆبایل و قایشیش ئەچێتە سەری. باشە لە وڵاتە پێشکەوتووەکانیش کامێرەی چاودێری هەیە بەس لەوێ داهاتەکەی بەکارێنێتەوە بۆ خزمەتی جادەوبانەکە و چاکردنی ڕێگەوبانەکە یان بۆ خزمەتی ئەو وڵاتە پێت وایە ئەو غرامەی لە تۆ وەرگیراوە بەکارێنرێتەوە بۆ خزمەتی جادەوبان و ئەو وڵاتەی کە. وەڵای نازانم نازانم ئیستا چی بڵێی ئێ نازانی نازانی پارەکە بەکاری ئەهێنن بەکاری نایەنن چوزانی. باشە ئێستا خۆت زانی حکومەت دەبێت سەرپەرشتی ئەم کارانە بکات بەس زۆربەی ئەم پڕۆژانە دەرێتە کۆمپانیای تایبەت حکومەت بۆ خۆی یانی لەم شتانە بێبەریەکە بە کۆمپانیا ئەم شتانە بەڕێوە بەر. ئێ حکومەت کوا خۆ ئەوەتا گەر حکومەت هەبوایە ئیستا خەڵک موچەی وەرەگرت حکومەت کوا. یانی ئەمە ئیستا کۆمپانیا ئیشەکە بەڕێوە بە حکومەت نەما. حکومەت نییە ئەگەر حکومەت هەبوایە ئەوەتا خەڵک سێ مانگە چوار مانگە موچەی وەرنەگرتووە. باشە یەکێک لە شۆفێرە تەکسیەکان ئەو کاکەی تەنیشت باسی ئەوەی کرد ئێمە وەکو تەکسیەکان جاری وایە حاڵەتی نەخۆشی لە ناکاومان پێ سەری ناخەی ئەبێ سورعەت مەجبوری. چی بکەی لەو حاڵەتە؟ ئێ مەجبوری سەری نەخەی یان تۆ داخلیەکەو 3000 4000 مەعقولە بچی 70 80 هەزار بەی بە کامێرە. باشە خۆ لەو کاتە گیانی ئەو نەخۆشە کەوێتە مەترسیوە یانی یانی چارەسەری نیە زۆر جار ئیسعاف لەو دەقەیە حازر نیە. دەی تر وەڵایی ئەوە نازانم بەرپرسەکان. ڕەنگە ئەو کامێرانە هۆکار بن بۆ ئەوەی گیانی ئەو نەخۆشە بکەوێتە مەترسی. ئێ کامێرەکانن ئیسە من پارەکە نەفەرێکم سەرخست بەپەلە بردم یانی کێشەم نەبوو هەرچەند بچوومایە لە ڕێگا کێشەم نەبوو بەس ئیسە ناتوانم سەری خەم ناوەڵا ئێ تو کاکە داخلیەکی 3000 4000 من معقولە 70 هەزار بم بە کامێرە. خۆ لەو دەقەیشا نازانین لە کامێرەت داوە تا بە خاوەنی نەخۆشەکە بڵێی. کێ خاوەنی نەخۆش ناو داتێ نەفەر ناو داتێ و جاری وایە کرێکەوە فەوتێ تۆ لەو حاڵەتانە کابرا نەخۆشی پێیە خۆ تۆ لە ڕوو نییە داوای کرێکەی. قەت لە کامێرە داوە خۆت؟ بەڵێ. چەندت بۆ هاتە تۆ؟ 70 هەزارم بۆ هاتوو تۆ جار بووە. 70 هەزار. بەڵێ. باشە ئەو نرخە چۆنە بەلاتەوە غرامەیە دانراوە؟ وەڵا ئەو نرخە تۆزێ زۆرە بەڵام من وەکو خۆم حەزەکەم هەموو عەمودێ یەک کامێرەی پێوە بکەن. هەموو عەمودێ کامێرە؟ ئەرە بەخوا. بۆ؟ وەڵا ئیتر کە ئاوا هەمووی کۆنترۆڵ بوو یەعنی خەڵکەکە فێری ئەوە بێ ئیتر ئەمجا زەبت کا قانونەکە زەبت بێ بەسەری خۆی زەبت کا ئەوەنە کارەسات ڕوو نەدا. باشە ئەم کامێرە چاودێریانە لە وڵاتە پێشکەوتوەکانیش هەن بەڵام لەوێ داهاتەکەی بەکارێنرێتەوە بۆ خزمەتی جادەوبان بۆ خزمەتی وڵاتەکە پێت وایە تا چەند ئەم داهاتەی کامێرانە تۆماریەکەن بەکارێنرێتەوە بۆ خزمەتی شۆفێر بۆ خزمەتی ڕێگەوبانەکەی؟ وەڵاهی هینی ئێرە جادەوبانەکان ببینە ئیتر خۆت حوکم بدە هیچ کاتێ بەکار نایەتەوە تە دایاری مرو زۆریان بۆ هاتوو داوای پارە ئەکەن چەند مانگە معاشی سێ مانگیان خوراوە ئەوە پەنجاشەوە بێ معاشیان وەرنەگرتووە مانگی بڵین ئەم ساڵیش دیار نییە یەکەم مانگ. ئەم ساڵیش مانگی یەکەمیش دیار نییە یعنی ئەمە ئەگەر بەکارهاتایە ئێستا دایاری مرور خزمەتی خۆیانیان پێ کرد ئەوە تاڵێ بە بەرچاومانەیە پارەکە بار ئەکرێ و کەس نازانێ بۆ کوێیە. باش ئەی بۆچی بۆ بۆ کوێ ئەڕوا ئەم ئەم هەموو داهاتە بۆ کوێ ئەڕوا ئێستا بە تایبەتی دوای دانانی ئەم کامێرانە داهاتەکە زۆر زۆرە. بەڵێ وەڵای تەوە ئاشکرایە لەو لا بنەماڵەیەک ئەیخوا لەم لاش بنەماڵەیەک بەڕاستی ئەمانە تاریخێکی ڕەشیان تۆمار کرد بۆ کورد و بۆ خۆیشان یعنی زۆر حەیفە زۆر حەیفە کورد ئەولادی کورد شانازی بکا بە ماندێلاوە لێرۆ ڕسمی ماندێلا یا گیڤارا یا هی غاندی بنێت بە سنگیۆ شانازی پێوەکە بۆ غاندی بە پێخاوسی هەتا مرد پێخاوس بوو وتی لەبەر وتیان بۆ پێخاوسیتی لەبەرەوەی فەقیرترین ئینسانی وڵاتەکەم پێڵاوی لە پیان نییە بەڵام شەرمە بۆ سەرکردەکانی کورد ئەگەر لێرە شانازی بە غاندی بکەن شانازی بە سەرکردەکانی خۆمان بکەین. یانی خۆمان خۆ لە مێژووی شاخ سەرکردەی باشمان هەبوو بەس ئەمانە کارێکیان کرد وەکو تۆڵەی ئێستا هەمووی ڕقێتی لە لە بەشێکی لە گەنجەکان ڕقیانە لە کوردبوونی خۆشیان. من قەناعەتم وایە ئەوەی حەز بە سەربەرزی نەتەوەکەی نەکات باوەڕ ناکەم ڕاست کا لەگەڵ ویژدانی خۆیا بەڵام ئا بەم شێوە کە ئەمانەی کەن هەمووی بێز لە کورد و حوکمی کورد ئەکا. غرامەت بۆ هاتبێتەوە؟ زۆر لێت داوە چەنت بۆ هاتۆتەوە کە زۆر بێ نرخەکەی لەسەر نازانم بەس لێم یاوە. باشە پارەکەی زۆر نییە ئەو غرامەی دایانناوە؟ خۆی لە ڕاستیا غەدرێکە لە عامی خەڵک ئەکرێت چونکە ئەم جادە حوکمی یاوە تۆ شەست بڕۆیت من حەفتا ڕۆم هەقە ئەو دە ئەو دەیە حساب بکات لەسەر من غرامم بکا کە من تیژڕەویم تیا کردەوە سەرپێچیم تیا یانی زیادەکەی کە ڕۆشتووی. بەڵێ. باشە ئەم ئەم کامێرایانە لە وڵاتە پێشکەوتوەکانیش هەن بەس لەوێ داهاتەکەی بەکارێنێتەوە بۆ خزمەتی جادەوبان بۆ بۆ نمە خزمەتی شۆفێرەکان پێت وایە ئێرەش داهاتەکەی بەکارێنرێتەوە بۆ خزمەتی جادەوبان و بۆ ئۆتۆمبێل؟ نەک هەر داهاتی کامێرا هیچ داهاتێک بۆ مەسڵەحەتی گشتی بەکار نایەت کەس نازانێت لە کوێ سەر پێگرن کێ زانێت تۆ زانی؟ باشە بۆ بەکاری نایەنن بۆ وایان کردوە ئێستا خەڵک سیقەی نیە بە ئەم جۆرە پڕۆژانە؟ ئێمەش پرسیار لە تۆ ئەکەم بۆ؟ منیش هەر وەکو تۆ هاوڵاتیەکم بۆ؟ ئەبێ بڵێن چی؟ باشە بەڵام ئەڵێن ئەم کامێرایانە کاریگەری لەسەر کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆش هەیە خێرایی هەندێ شۆفێر کەم ئەکاتەوە. نیسبەتێکی کەم وایە بەس ئەوە نیە کە تۆ دڵی پێ خۆش بێ زیاتر بۆ بازرگانیە نەک بۆ مەسڵەحەتی خەڵکی. یانی پێت وایە ڕۆ بازرگانەکەی زیاتر لەبەرەوە دانراوە؟ بەڵێ. بۆچی یانی سیقەت بە بە پرۆژەکە نیە؟ ئاخر داهاتەکەی کەس نازانێت بۆ کوێ سەرف ئەکرێت بۆچی سەرف ئەکرێت بۆیە بڕوام پێی نیە. یانی ئەو کاتەی کە غرامەکەت داوە پێت وایە ئەو غرامەیە چۆتە گیرفانی کاندێ کەسی تایبەت و بۆ خزمەت بەکار نایەت؟ بزەبت نازانێت تۆ بە گیرفانی چ کەسێک ئەچێت بەڵام ئەزانی کە دەسەڵات نازانێت لە کوێ بەکاری ئەنێت دەسەڵات بەکاری ئەنێت بۆچی لە کوێ؟ زۆربەی ئەم پرۆژانە دراوە بە کۆمپانیا، بەڵام لە وڵاتانی دیکە حکومەت سەرپەرشتی ئەکا. بەس بۆ ئێرە هەموو شتەکان خۆی لە ساڵی 94 لە ساڵی 94 کە کۆمپانیا هاتە کوردستانەوە من خێری کوردستانم بەخشیوەتەوە هیچ ئومێدێکم بە کوردستان نییە لە 94 کە کۆمپانیا هاتووە بازاڕی ئازاد و کەرتی ئازاد وای کردووە لەم وڵاتە کە ئیستا وا ئەیبینی ئەوە ئەنجامەکەیەتی. باشە خۆت دەزانی یانی جەنابت شۆفێری تەکسیت کرێی نەفەرێک 3000 4000 ئەگەر زۆر بڕوا 5000 دانانی ئەو غرامە زۆرە 60000 یانی وا ناکات شۆفێری تەکسی وردە وردە ئیشەکەی واز لێ بێنێ؟ نەک هەر لەسەر شۆفێری تەکسی هەر لەسەر عامی خەڵک قورسە بەڕاستی هەر لەسەر عامی خەڵک قورسە تۆم پێت پێشەکیش پێم وتی وتم ئەم جادەیە دیاری کراوە بە من شەست بڕۆم من کە حەفتا ڕۆم هەقە ئەو بەقەدەر ئەو دەیە عقوبەی من با یا غرامەی من بکات نەک هەشتا هەزارم بۆ بنوسێ سەد هەزارم بۆ بنوسێ ڕێژەیەکی زۆرە. ئەم کامێرایانە لە وڵاتەکانی دیکەش هەن بەس لەوێ بەکارێنرێتەوە بۆ خزمەتی وڵاتەکە و بۆ خزمەتی جادەوبان. پێت وایە داهاتەکەی ئێرەش بەکارێنێتەوە بۆ خزمەتی وڵات و جادەوبان و شۆفێرەکان؟ ناوەڵا بۆ جا خاوەنێ نییە و حکومەتێ نییە و هەموویە دزن کێ کێ سەرفی کا بۆ جادەوبان ئەوە جادەوبانەکەیە کە ئەیبینی ئەی چی جادەکان وێران. زۆریش. ئەی بۆ کوێ ڕوا ئەو داهاتە زۆرە بۆ کوێ ڕوا؟ وەڵاهی جا بڵێم چی بۆ کوێ ڕوا ئە چی لێکەن وەڵا خۆشیان نازان چی لێکەن. باشە ئەم پڕۆژانە یانی کۆمپانیا بەڕێوەیانە با حکومەت بۆ خۆی سەرپەرشتی ناکا بۆ ئەدرێتە کۆمپانیا؟ وەڵای من پێت دەڵێم بەڵێم حکومەت نییە بوونی نییە بێ خاوەنە وڵات. ئەی ئەوە پێ حکومەتی هەرێمی کوردستان شتێکمان هەیە بۆ هەر هەر ناوێکە و تەواو هەر ناوێکە هەر ناوە هەر ناوە و تەواو ئینا کووە خۆش دەزانی برای چکە کو. بڵێم لێمان نەیاوە لە کامێرەی هاتوچۆمان ناوە بەڵام. چەند جار تەقریبەن بە نزیکی؟ تەقریبەن دوو سێ جار تا ئێستا لێم ماوە ئەویش ئێمە بە سیفەتی وەی لە بەردەم خەسەخانە ئیشەکەن لێرە هەندێ کەیس هەیە هەندێ حاڵەت هەیە تەواریە لەو دەقا بڵێن ئیسعاف نییە حازر نییە خاوەنی نەخۆشەکەش نەخۆشەکەی بە باوشەوە پەلەیەتی ئێمەش چار نییە مەجبورین لە ڕێگا سەریع بڕۆین. باش ئەوە چۆن چارەسەری ئەو وەزعە ئەکەن باش بوو باسی ئەوەت کرد تۆ ڕەنگە هەمووی بە بۆ پێنج شەش هەزارێک ئەو ئەو نەخۆشە هاتوچۆ پێ بکەی بەس ئەگەر غرامە بکرێی لایەنی کەم شەست هەزار. من با قوربان عەرزت کەم خۆم و حاڵەتم بەسەرا هاتووە کەیسی تەواریم بردووە بۆ خەسەخانەی شار لە ڕێگەی یاومە لە کامێرا چوم سەنەویم تازە کردەوە 200 هەزارم بۆ هاتەوە هی کامێرا 200 هەزار کە چوم لە دایرەی مرو چوم بۆ هۆبەی کامێرەکان لێ وتم کاکە شتێکی ئاوایە من. حاڵەتێکی وا هاتووە من لە غێری کەیسی کامێرا قەت سەد نەڕۆشتوم لەو جادە لە شەستیەکە خۆی شەستیەکە حەفتا هەشتا ئەڕۆی هەندێک کە حاڵەت بە قەت سەد نەڕۆشتم حاڵەتێکی وام بەسەر هاتووە وتی بابە خۆ تۆ ئیسعاف نیت یعنی بەو شێوە جوابیانەمەوە یعنی وەکو بڵێ لە باتی هاوکاریم بکەن ئێ من خاوەنی نەخۆشەکە نەخۆشەکە بەو شێوەیەتی بوراوەتەوە مەجبوری لەو حاڵەتە ئەیان لەو حاڵەتە مەجبورم ئیتر من 4000 5000 مایەتی 3000 مایەتی من ئەمەوێ بە هانای ئەو کەسەوە بم کە ئەو حاڵەتەی بەسەر هاتووە وەکو شۆفێرێک ئینسانیەتەوە وەکو شۆفێرێک دانانی ئەو کامێرانەت پێ چۆنە؟ وەڵای دانانی ئەو کامێرانە شتێکی خراپ نییە بەڵام لەم بارودۆخە بە تایبەتی ئێستا خەڵک وەزعی تەواو نییە معاش نییە قەیرانە یعنی لەو هەموو کاتە لەم کاتەی ئەلانیان کرد لەم کاتە بەکاریان خست کامێرەکان یعنی کاتەکەیان تەئجیل کردای بۆ کاتێکی تر جا من پێم باش بوو تەنها لە یەک حاڵەتانە بێ من وەکو سایەق وەکو سایەق شۆفێرێک بڵێن وەکو سایەق سەیارەیەک ئەوەی لە زەردەوبان ئایبینم دیاریدەیەکی زۆر ناشیرنە بینم لە هەندێ سایەقمان ئەویش مەسلەی ئەم زیگزاک و تەقەڵەیە مەسلەی سیباقە تەنها بۆ حاڵەتانە باشە تەنها کامێرەی چاودێری لە وڵاتانی دیکەشن وڵاتە پێشکەوتووەکان بەڵام لەوێ داهاتەکە بەکارێتەوە خزمەتی جادەوبان بۆ خزمەتی شۆفێر پێت وایە ئەمانەی ئێرەش داهاتەکەی بەکارێنرێتەوە بۆ جادەوبان چاکردن؟ ئەمە نەک من پێم وایە ئەمە زۆرینەی خەڵک پێی وایە پارەکەی کەس نازانێت چی لێ دێ پارەکەی نە بۆ ئێمە لە دایری مرور بڵێن قیرانە و ژینگانەمان لێ وەرەگیرێ کەس نازانێ پارەی ژینگە بۆ کوێ چێ پارەی قیرانە بۆ کوێ چێ ینی سەرجەم ئەو ڕسوماتانەی کە لێت وەرەگیرێ عامی ڕسوماتەکان کەس نازانێت چی لێ دێ. ئەمڕۆ بەشێک لە کارمەندانی هاتوچۆ خۆیان بایکۆتی دەوامیان کردبوو لەبەر نەدانی مووچەکانیشیان. بەڵێ بەڵێ. باشە ئەڵێن بەشێک لە شۆفێران سورعەتیان ئەونە زۆرە هۆکار بوون بۆی ئەم کامێرانە دابنرێ پێت وایە سورعەتی شۆفێر کەمەکاتەوە؟ شۆفێرەکە هەر لە سورعەت بێ زەحمەتە ئەگاتە کامێرەکە هێواش دەکاتەوە دوای کامێرەکە پێی لێیاتەوە. کامێرە و هاتوچۆ و ئەم بابەتانە ئێستا سیستەمی تازە دامەزراوە خێرایەکە لەبێ 60 زیاتر نەبێ ئەمە لە هەندێک حاڵەتا باشە و هەندێک لە حاڵتیشا خراپ و کارەسات ڕوئەدا بەتایبەت بۆ منێک کە شۆفێری تاکسیم بژێوی ژیانم لەسەر ئەو تاکسیەیە جاری وا هەیە کامێرەکان هەر پوینت پوینتە بەڵام بە جۆرێک لە جۆرەکان دایان ناوە تۆ دەبێ خێرایەکەت لە شەست زیاتر نەبێ ئەمە دەجار تۆ سەرنشینت پێیە قسەی لەگەڵ دەکەی بیر و ڕاگوازیتەوە لەگەڵی تووشی لەبیرچوونەوە ئەبی غەرامێکت بۆ دێتەوە لە پێناوی هیچا. بە بەردەوامی ناتوانێت تەرکیزی هەبێت کە وا بێت. بە بەردەوامی تۆ تەرکیز سەر ڕێگات نییە. ئێمە موشکلەی ڕێگەوبانیشمان هەیە چونکە ڕێگەوبانەکەمان بەڕاستی خراپە. جادەیەکی تەسکمان هەیە. کۆمەڵی U-turn دروست کراوە کە گرفت بۆ شۆفێر دروست دەکا بەڕاستی. یانی قەرەباڵخی دەنێتەوە و گرفت بۆ شۆفێر دروست دەکا و تڕێلەیەکی زۆر خۆ دەزانین لەسەر جادەوبانەکان هەیە. شۆفێرێکی زۆریشمان هەیە وەکو ساڵانی ڕابردوو نیە ئێستا خەڵک زۆر یعنی بە بە گرفتی دەرونیەوە شۆفێریەکە بەڕاست. کۆتا جار کە غرامەی ئۆتۆمبێلت داوە کەی بوو؟ وەڵایی تەقریبەن من پێش ئەم ئۆتۆمبێلە ئۆتۆمبێلی ترم پێ بوو نزیک نزیک یەک ملیۆن یەک ملیۆن غرامەم ماوە تا ئێستا. یەک ملیۆن غرامەی غرامەم بۆ هاتۆتەوە بەڵێ تا ئێستا تا ئەو دەقەی کە من ئێستا چەند ساڵە تەکسیەکەم ملیۆنێ بەرۆژوو تا ئێستا غرامەم ماوە. ئەو دەقەی کە غرامەکەت دا تا چەند قورس بوو بەلاتەوە؟ وەڵا لە ڕووی یعنی تۆ هەست بە ئەوە دەکەی تۆ غەرامەیەکت لێ وەردەگیرێ لێرە لەم لەم وڵاتە نازانی پارەکەی بۆ کوێ چێ داهاتەکەی کێی بە. خۆی ئەسڵەکە ئەوەیە بەکاربێنرێتەوە بۆ خزمەتی ڕێگەوبان و ئەو ژینگەیە. 5% بەکار بهێنرێت بۆ بۆ جادەوبان من پێم خۆشە لێم وەربگیرێ 5% داهاتەکە وەربگیرێ بۆ خزمەتکردنی جادەوبان بەڕاستی هەندێ جار یانی تۆ مەجبوری لەبەر تاسەیەک یانی خێرایەکەت زیاد بکەی بەردەمیشت کامێرەیە. توشی گرفتی هاتوچۆ ببی لە پێناوی ئەوەی کە جادەکە خراپە. تۆ پێت وایە ئەم کامێرانەی لێرە ئیشەکەن داهاتەکەی بەکارئێنن بۆ خزمەتی جادەوبانەکانمان؟ نەخێر شتوا نییە شتوا نییە براکەم ئەزانی چۆن ئەم وڵاتە من ئەوە ناڵێم قەزا و قەدەرە چۆن یعنی؟ لێم تێگەی تر پێویست ناکا من ئێشی کەمەوە وایە باشە داهاتی بۆ کەس نییە کەس نازانێت داهاتی ئەم وڵاتە ئەم وڵاتە فەقیر نییە ئەم وڵاتە وڵاتێکی تۆ ژێر پێت نەوتە ئێمە چامان بە نەوت نەکردووە چامان بە خێر بەرەکەتی نەکردووە چامان بە هیچ شتێکی نەکردووە ئیتر ئەتۆ چی چی بڵێیت باشە بەڵام ئەڵێن ئەو کامێرانە بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆیە. بەڵێ تاسیرەکە ئەوە تاسیرەکە بەڵێ ئیسە فەرموو من با بڵێن ئەم ماتۆڕم پێیە با بڵێن سیارەیە ئەم سیارە لە ترسی ئەوەی کە من ئێ 3000 غەرامە نێم یا 60000 غەرامە نێم تۆزی هێواش یەکەمەوە لەبەر ئەیە لەبەر خۆم نەوەک لەبەر خەڵکی. ئەگینا ئەمڕۆ کەس بەزەی بە کەسا نایەتەوە حاڵی بی بەس بەڵێ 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 جا ئەوەی مەوزوعە کاکە ئەگینا ئەم کامیرانە تا ڕادەیەک باشە. ڕووینەکان کەمەکاتەوە ڕووداو کەمەکاتەوە. بەڵێ ڕووداو کەمەکاتەوە زۆر زۆر تەئسیری کردووە زۆر زۆر فەرقی کردووە برا جوانەکەم. تۆ کاتێک لە جادە ڕۆی هەست بەو جیاوازیە. بەڵێ هەستی پێ ئەکرێ هەموو کەس هەستی پێ ئەکا من ئیستا گیان. باشە داهاتەکەی بۆچی بەکار ناهێنن بۆ خزمەتکردنی جادەوبانەکان تاوەکو خەڵکیش ڕازی بێ لەوەی کە ئەم جۆرە پڕۆژانە لە شەقامەکانە دانرێن؟ بەخوا قوربانە بم قسە زۆر ئەسپادەی نییە زۆرمان وت کەس گوێی لێمان نەکرد زۆر کەس قسەی کرد زۆر کەس هیچ ناڵێ ناتوانم چی پێ بڵێم بڵێم چی خۆتان لە من باش دەزانن حکومەت دە خۆ لە من باش دەزانێت میلەت لە من باش دەزانێت مناڵی دەمیم کرد لە من باش دەزانێت وایە ئیتر ئێڵی چی چی جوابە ئێ ئەیتەوە چی جوابێکی تۆ بەم وەزم یانی پێت وایە گوێ بۆ میلەتیش ناگرن ئەوانەی کەس گوێ بۆ دەسەڵاتدارن کەس بۆ گوێ کەس گوێ ناگرێت یعنی ئێ ملیۆنەها کەس مقابلەی کردووە ملیۆنەها کەس قسەی کردووە کام قسەیان وەرگرت تۆ ئەو جواب ئەوم بەرەوە باشە بۆ بۆ جواب نادەنەوە جواب نایەنەوە تەواو بۆ بێگانە نین بە برا ئەزانی چۆن قسەی کوردەواری هەیە ئەڵێ تێر ئاگای لە برسی نییە برای بەڕێزم ئەوان خۆیان و دارودەستی خۆیان و ماڵ و مناڵی خۆیان تێر بێ کوا گوێی لە من لەبەرم سەرمایە دانیشتم بۆ چای فرۆشتنێک کوا گوێی لەو کەسانەیە بڕۆ بەر مزگەوتی گەورە بەتەمەنی تیا زۆر زۆر لە منیش گەورترە قسە زۆرە خۆیان تێر بوون ئێستا بیریان لە خەڵک نەما نەما ئەمانە ئەو ڕۆژیان لەبیر چۆکەوە هات نەخوارەوە بە دە پانزە کەسەوە ئیسە ئێ ئیساکە هەر ئەوانەیان لەبیرە بە قوربانم ئێ من و تۆیان لەبیر نییە چاوەکەم. بینیم تاکسیەکەت دابەزی لێ قەت لە کامێرەی هاتوچۆ داوە؟ ئارەوەڵا. پارە عین غرامەت بۆ هاتۆتەوە؟ ئارەوەڵا زۆریش. چەند جار لێت داوە تەقریبەن؟ وەڵا زۆرم لێ داوە گەر حسابی غەرامە بێت دوو ملیۆنم لایە غەرامە. ئێستەیش تیایەتی؟ ئارەوەڵا. باشە ئێستا کامێرەکانی ئەم شەقامەش کەوتۆتە ئیش پێ چۆنە یانی ئیشکردنیان؟ وەڵایی لەسەرێکەوە تا تا ڕادەیە باشە بەس وەڵایی جاری وایە خراپە. باشە باشەکەی چییە و خراپیشی چییە؟ باشەکەی ئەوەیە کە بەڕاستی حادیسە کەمە بێتەوانێ بۆ مشکلی سەیارەوانە و یعنی زیاتر لەسەر ئەوە هینا کە خەڵک بەڕاستی نییەتی ئەمڕۆ ئەویش غەرامیان داناوە کامران داناوە لەسەر ئەو جادانە بەڕاستی کارێکی لەسەرێکە باشە لەسەرێکیش خراپە. پێت وایە غرامەکە زۆرە دایاناوە؟ ئەرێ وەڵا زۆرە. باشە ئەم کامێرەی چاودێری لە وڵاتە پێشکەوتوەکانیش هەن لەوێ داهاتەکەی بەکارێنرێت بۆ خزمەتکردنی جادە و بانەکان ئەو پارەی لەم بۆ منە کامێرانە دەستەکەی پێ دوایە ئەم حکوومەتەش بۆ خزمەتی جادەوان بەکاری قەناعەتم نییە بەکاربێتەوە ملت ئەو داهاتە بۆ خەڵک بێتوانێ وەڵام پێمان خۆشە بە زۆر داهاتە بەڕاستی جەست جرفانی چەند کەسێکەوانێ و ئەرەوەڵا. بۆچی پێت وایە بۆ بۆ مین بەکاری نایەن؟ وەڵی درە خۆیان نەزانن ئەم دەسەڵاتە بۆ خۆیان نەزانن هەر کاتە پێویستیان ئەزانی چی ئەم دەسەڵاتە کە خەڵک دزیەکە دز دز لە دەوڵەمەند دزیەکە بەس ئەمان لە فەقیر دزیەکەن مشکیلەکە ئاوەیە گیرفانی خەڵک ڕوتێنەوانێ ئەو خەڵکە کە ئەم غرامەیانەکە هەموو زۆربەی نەبوون. ئارەوەڵا ئارەوەڵا ئەسە من لەبەر بێ پارەی ناچمە لە دایرە مرورە بەخوا سەنەکەم چوار ساڵ قەرزارم هەر لەبەر بێ پارەی و ناتمە دەری مرورە ڕۆژانە کاکە 15000 20000 ڕێژەکەی بەشی بەنزینەکە مەسرەفی ماڵەوە ناکا. زۆر شۆفێرە بینیم گلەیی لە جادەوبانەکان ئەکات ئەو داهاتە زۆرەی وەزارەتی بۆ نمونە ناوخۆ و با بڵێین بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆ جادەوبانی پێ چاک ناکرێت؟ وەڵا جاوە بڵێم چی پێیان چاوە بێت لە خۆیان پرسی بۆ بۆ چاکی ناکەن میلەت بەخێوتن وابێ. هەموو عالەم هەموو هەموو هاوڵاتیان گلەیان هەیە بەڕاستی لەسەر لە لەم حکومەتەکە ئەو حکومەت نییە من بەر حکومەتی دانانم هیچ. شۆفێران ئەڵێن دانانی کامێرەکانی چاودێری کاریگەری هەیە لەسەر کەمکردنەوەی تیژڕەوی و و کەمکردنەوەی ڕووداوەکان، بەڵام بڕی ئەو غرامەی کە دانراوە بۆ تۆمارکردنی سەرپێچی بڕەکەی زۆرە، یەکێک لە شۆفێرەکان دەیوت کاتێک ئەو 60 دانراوە بڕۆم یانی لە 60 بڕۆی لە جادەکە من 70 دەڕۆم یا 80 دەڕۆم با ئەو بڕە زیادەیە غەرامەم بکا کە من ڕۆیشتووم نەک لەسەر ئەوەی بۆ نمونە لە 70 ڕۆیشتووم ئەو 70 هەزار غرامەی من بکا. بۆیە باسیشیان لەوە ئەکرد کە داهاتی ئەم کامێرا چاودێریانە نازانن بۆ کوێ ڕوا، بۆ خزمەتی ڕێگاوبانەکان بەکار نایەنرێت. بەشێکی زۆر لە ڕێگاوبانەکان خراپیەکی زۆری پێوە دیارە، هەندێک لە ڕێگاوبانەکان هەر خراپن، بەشێک لە ڕێگاوبانەکان هەر ئێستەش یەکسایدن. بۆیە ئەوان داوایان ئەکرد بڕی غرامەکە کەم بکرێتەوە و هەروەها ئەو داهاتە بەکار بێنرێت بۆ خزمەتی وڵات تاوەکو شۆفێرێک کە غرامەکەی دەدا دڵنیا بێ لەوەی ئەم پارەیەی دەچێتە خزمەتی وڵاتەکەی. هیوادارم هەموو شۆفێران پارێزراو بن و ئاگاداری تیژڕەوی خۆمان بین. بەرنامەی ئەم جارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.